تۆپێکمان خستە ژێر قەنەفەکەوە وابوو مناڵەکانی تر چیان ئەکرد هەر دەستیان درێژەکە هەر دەستیان درێژەکە هەر دەستیان خەی وشانیان نەشکا بۆیان دەرناهاو چکە تۆپەکە دوورتر بوو لە دەستیان مناڵەکە ئێوە چی کرد خۆ بینی خۆ یەکسەر دەستی وا لێ کرد نەیگەشتێ دوای تۆزێ وەسا بیری کردەوە قاچی ئەمە نەرمایەتە لە مێشکا لە دەسەوە کردی بە قاچەوانی تە هەر دەست اینجا قاچ خۆ درێژترە لە دەست قاچی نەیگەشتێ چی کرد نەچوو ماسیحەکەی هێنا ئەمە هەمووی نیشانەن کە ئەم مناڵەی ئێوە مناڵێکی بەهرەمەندە لەگەڵ زیرەکیەکەشا اینجا لەگەڵ ئەوەیە تەڵاقە ڕوانی ئەو توانایشی لە هەموو مناڵەکان دووقاتی مناڵەکانی تر بوو ڕوانی چیە تەڵاقە ئەوەیە بەبیری دێ کە وتمان زۆرترین وشەمان پێ بڵێ کە بە ش دەست پێ بکە شۆڕش و شایی و شۆش نازام شین و یانی لە ماوەی یەک دەقەیا چەند ژمارەیە چوونە ناو وردەکاریەکان ها ڕسمێکمان بۆ داناوتمانەوە ڕسمە بکە مناڵەکانی تر ڕسمی کە لەسەریشان کرد و وایشان کرد هێشتا زەلامەکان تەواو نەکرد مناڵەکەی وزان چی کرد خۆ ڕسمەکانی ماولاتانە ڕسمی ئینسانەکەی کرد خاڵێکی لێرە بۆ کرد نازام گوارەی کرد دە گوێی ئەڵلقەی کرد چۆنە ناو وردەکای ئەمانە هەمووی خەزەب قسەی من نییە بە قوربان قسەی زانایکە ناوی گلفۆردە کە اختیباری هەیە بۆ مناڵی داهێنەر باشە ئەم مناڵەی ئێوە ئەم هەموو توانایی هەیە خوای گەورە ئەم هەدیەکە یاوێتی بە ئێوە ئاوە بەم شێوە مامەڵەی کوژن ئاوە توانەکانی زیندە بە چاڵەکەن باش کاک تۆ یعنی بۆ منە مناڵەکەم حەزگا من چیرۆکی بۆ بگێڕمەوە ئەجا هەروەها کاتێکی زۆر بە یاریە خەیاڵەکانەوە عنی بەسەرە بە یعنی هاوڕێی خەیاڵی و دروستکراو بۆ یعنی وەهمی دروست هەیەتی یعنی و هاوڕیانی هەیە بە خەیاڵی خۆی و پرسیاری نایاسایشەکە کە پرسیارەکان یعنی زۆری کەسانی لە خۆی گەورەترن. تۆ چیتری لێ بینی؟ وەڵاهی کاک دکتۆر جاری وا هەیە کە بە تەنیایە هەر لە خۆی و گۆرانی هەڵێت یا ئەو ڕەفەیەکم هەیە لە ماڵەوە کتێب و شتی تایە چێ لە خۆیەوە کتێب دەرهێنێ سێریەکات بەبێ ئەوی بزانێت کە بیخوێنێتەوە سێریەکات یان ئەو کتێبانی کە زۆر لە بیر و فکری ئەو گەورەترن کە جاری وایە منیش بەڕاستی لی تێناگەم ئەوە چێ لە خۆی لاپەڕەکانی هەڵاتەوە سری ڕسمەکانیەکە یاری ئەفسوناویەکە هەر لە خۆیەوە ئەجوڵێ دیەت ئەڕوا بۆ ماڵەیە یعنی شتی زۆر زۆر سەیرەکە چی تری بەڵێ ینی هەر ئەوەش نییە ینی هەر زۆر شتی تریشی هەیە کاک تۆیان نازانم ئەبێت ئەمانە خراپ نەبن ینی بۆ نمونە دوو شت بەیەکە کا کە عادەتەن بەیەکەوە نا ناگونجێن و ناوترێن ینی وەک وێنە کێشان و گۆرانی وتن یان کاتی وێنە کێشانەکە گۆرانی گۆرانی ئەڵێ مناڵی اعتیادی ڕاستە بەس وێنەکە کێشە بەڵام لەگەڵیشا گۆرانی ئەڵێ بەڵێ ینی بۆ حەزەکە بە تەنیا بڕۆ حەزەکە لە دەرەوە لەبەر باران یاری بکات ینی ئەو شتانی کە دەیبینی بە شێوەیەکی ناسایی وەسفیانەکە کە دەیان بینێ زۆر دەترسم یانی کوڕەکەم شتێکی ناسایی هەبێت. من دوای بەرنامەکە شەش حەوت سەرچاوەتان ئێمێ ئەگەر هەموو ئەم وە سێ چوار ئیختیبار تێستان ئێمێ هی داهێنەرەکان ئەگەر هەموو ئەم نیشانانەی کە ئێوە باسیەکەن هی لەو تەجروبانەیان نەبوو لەو تێستانیان نەبوو کە ئاڵێ مناڵی بلیمەت و بەهرەمەند ئەمانەیان هەیە واللهی ئەوانەی ئێوە باستان کرد هەر هەمووی سیفات و خەسڵەتی ئینسانی داهێنەرە ئەمە زاناکان هاتون توێژینەوەیان کردوە بزانن ئەو مناڵانی کە زۆر زیرەکن ئەوانەی بەهرەمەندن ئەوانەی داهێنەرن خەسڵەت و سیفاتەکانیان چیە هەمووی ئەوانەی کە ئێوە باستان کرد خەسڵەت و سیفاتی کەسانی داهێنەرن یعنی ئەبێ ئێوە دڵخۆش بن کە مناڵەکەتان ئەو سیفاتانەی هەیە ئەو خەسڵەتانەی هەیە ئەبێ ئێوە شانازی پێوە بکەن کە مناڵەکەتان ناو بلیمەتە کەچی هاتووی ئەڵێ مناڵەکەم چەنەبازە مناڵەکەم دیوارە نووسێ مناڵەکەم ئەبێ بەدوای هۆکارەکە بگەڕی بۆ ئەوانە ئاکات لەبەرئەوەی ئێوە ژینگەکە کە ئێمە ئەڵێن ژینگەی گونجا ئەوەی ژینگەی گونجاو ئەگەر تۆ whiteboard ەکەی بۆ دابنایە مستحیلە ئەو مناڵە سەر دیوار بنووسێ ئەگەر تۆ وەرەقە و کاغەز بای و دەفتەر بای و قەڵەم بای مستحیلە ئەو مناڵە بچێ لەسەرەوە پێشت دەوت دیوار نابێ بنووسی بۆ ڕوو نەکردەوە ینی پێشەوەی بیشی نووسەکە جارێکی نووسی لێ تێکچوو لەبەرەوەی whiteboard ەکە یا تەختە ڕەشێ تەختە سپیەکە بۆ دانە ناقوچی من ئەزانی ئەمانەوەی هەمووی خەسڵەتن ئەبێ ئەبێ ئێوە ئێستا هەوڵ بن لە دوای بەرنامەکە کۆمەڵێ ڕێنماییتان نەینێ کۆمەڵێ ئەدەوات و کەرەستەی ناوماڵ هەیە بێ بێنن دابینی کەن کۆمەڵێ شت هەیە بۆی دابین کەن بۆ ئەوەی ئەم مناڵە وەکو زانایەکی بچکۆلە توێژینەوە بکە.